بەسەر کردەوە کە لە کردەوە تیرۆریستیەکی ڕۆژی پێنجشەمەی ڕابردوو دا بریندار بوون و بەشێکیان شەهید بوون لە نەخۆشخانەی ئازادی فریاکاری بەسەریانی کردەوە هیوای خواست کە بریندارەکان بە زووترین کات چاک بنەوە. پێشی وابوو کە ئەم کردەوە تیرۆریستانە بەهۆی ئەوەی کە شکستەیەک لە دواییەکانی داعش و هەروەها، بەڵام پێی وابوو کە ئەوان خەیاڵیان خاوە چونکە خەڵکی کەرکووک هەمیشە خۆراگرن و چۆک بۆ هیچ دوژمنێک دانادەن. هاوکات بە پێویستی زانی کە ئەو کەسانەی خانوو بەکرێ بە ئاوارەکان دەدەن هاوکاری دەستگا ئەمنیەکانی شارەکە بکەن و زانیاری تەواو لەسەر ئەو کەسانە بدەن کە نیشتەجێی خانووەکانیان دەبن. دکتۆر نەجمەدین کەریم پارێزگاری کەرکووک سەردانی شوێنی کردەوە تیرۆریستیەکەی گەڕەکی شۆریجەی کرد و لە نزیکەوە لە بارودۆخی گەڕەکەکە و چۆنێتی ڕووداوەکەی کۆڵیەوە. پاشان سەردانی بریندارەکانی ئەو کردەوەی کرد لە نەخۆشخانەی ئازادی فێرکاری و هیوای زووچاکبوونەوەی بۆیان خواست و ڕاشیگەیاند، تێرۆریستان بۆ پەردەپۆشکردنی شکستەکانیان دەیانەوێت ترس و دڵەڕاوکێ بخەنە دڵی کەرکووچیەکانەوە، بەڵام خەیاڵیان خاوە چونکە خەڵکی کەرکووک هەمیشە خۆڕاگرن. ئەو خۆکوژۆی کەوا بوو بە هۆی شەهیدبوونی ژمارەیەکی زۆر لە هاوڵاتیانی کەرکووک، هاوڵاتیانی گەنجی تێکۆشەر، هاوڵاتیانی کە هەموو ژیانیان لە پێناوی گەلەکەیانە تەرخان کردبوو ئەمڕۆ شەهید بوونە، هیوایان تیا بووە، پێشمەرگە بووە، هاتووەتەوە، ئەو شەوە ئیجازە بووە لەوێ دانیشتوونە. بەڵام خەڵکی کەرکووک زۆر زۆر لەوە قارەمانترن، زۆر زۆر لەوانە بەشەرفترن. و ئێمە ئێستا لەسەرەوە بووین لە ژووری یەکێ لە بریندارەکان، ئەیوت ئەمانە قەت ناتوانن ئێمە بترسێنن. ئێمە جانی خۆمانمان هەموو کاتێک لە خزمەتی کەرکووکە بۆ خزمەتی کەرکووک ئامادە کردووە. بەتاکیت تێرۆریستان هەموو کاتێ هەوڵی ئەوە دەن کەوە خەڵکی کەرکووک بترسێنن، ئاژاوە بنێنەوە لە ناو کەرکووک و شکانیان لەم هێرشەی دوایی بەسەر تەللوەرت و کوشتنی ژمارەیەکی زۆر لە تێرۆریستان ئەڵبەتە ئەمەیان کردووە. ئێمە هەموو کاتێ وتومانە تێرۆریستان ئەبێ هەموو کاتێ ئێمە وریابین، ئاگادار بین. لە بەشێکی دیکەی قسەکانیدا پارێزگاری کەرکووک بە پێویستی زانی کە ئەو کەسانی خانوو بەکرێ بە ئاوارەکان دەدەن هاوکاری دەستگا ئەمنیەکانی شارەکە بکەن و زانیاری تەواو لەسەر ئەو کەسانە بدەن کە نیشتەجێی خانووەکان دەبن. ئەمڕۆ خەڵکێکی زۆر هاتووەتە شارەکەی ئێمە. ئێمە ئازانین زۆربەی ئەو خەڵکانە خەڵکی دەربەدەرن و لێیان قەوماوە، بەڵام خەڵکی خراپیش هەیە لە ناویانە. بۆیە من داوا لە هەموو خەڵکی کەرکووکەکەم ئەو کەسانی کەوە ماڵیان ژووریان داوا بکرێ، خانوویان داوا بکرێ، ئاگاداری ئاسایش بکەنەوە کە کێ لە ماڵەکانیانە بۆ ئەوەی هەموو ناوەکانیان بزانن. ئێمە ناڵێین ڕێگەی خەڵک نەکرێتەوە و خەڵک دەرکرێ، بەڵام ئەبێ لە خۆیانەوە دەبن بە کەفیلی خەڵک بەبێ ئەوەی بزانن ئەم کەسانە کێن. و هەر کەسێک خانووی داوە بکرێ ئەبێ بزانێ کێ لەو ماڵانەیە، ناوەکانیان هەمووی بدا بە مەرکەزی پۆلیس و بە ئاسایشیش بۆ ئەوەی بە تاوەکی ئاگامان دەبێت تاوەکو بزانین ئەمانە کێن. و لە هەمان کاتیشە بەڕاستی زۆر ناشرینە بۆ خەڵکی ئەم شارە کرێچەکانی خۆی کە خەڵکی شارەکەن دەریان کە لەبەر ئەوەی خەڵکی تر هاتووە پارەی زیاتریان دەسەکەوێت لەکرێت. پێنجشەمەی ڕابردوو تێرۆریستانی داعش لە ڕێگەی پەلامارێکی خۆکوژییەوە کردەوەیەکی تێرۆریستیان لە نێو چایخانەیەک لە گەڕەکی شۆرجەی شاری کەرکووک ئەنجامدا و بەهۆیەوە ژمارەیەک لە هاوڵاتی بێتاوان شەهید و بریندار بوون. هاوکار مستەفا، کەناڵی ئاسمانی کەرکووک. سکرتاریەتی سەرۆک مامجەلال تەقینەوەکەی ڕۆژی پێنجشەمەی ڕابردوو گەڕەکی شۆرجە